ئێوەتوانن شعرمان دەربەدەرکەن، گوڵدانەکانی چیرۆکمان ورد و خاشکەن، ماڵەکانمان بدەن بە کۆری دووکەڵ و دەبا بەداو بە کۆمەر بیانجۆزنەوە. چێ نایزانێ ئێوە ئەتوانن ئازارمان لە پێکەنینی خۆتانە بتێننەوە. ئەتوانن و ئەتوانن و ئەتوانن، بەڵام ئەوەی لە خەونی گورگەبۆرەکەی یەکەمەوە نەهاتە دی و ناژیەتە دی، ئەوەی هەرگیز پێتان ناکرێ سرینەوەی ئازادیە لە ڕۆحمانە. کوشتنی عشقی ئەبەدی دار و بەردە لە ناخمانە. ڕامارینی خۆشەویستی دیار بەکر و کەرکووکە لە دڵمانە. کۆتایی ئێمە کاتێکە کە کۆتایی هەناسە هات، ئەوەی ئایە و نابێ بەنا کوژانەوەی ئایندەیە لە چاوی یەک بە یەکمانە.